السلام عليكم. الآن فيديو باز ل تن ثيرم كاين كاي كوشي ثيرم ياخذ كوشي انتجرال فورمولا باش انتجرال فورمولا 1 باز او انا كاين لي ري باز لدوزينو تو كاري اكاد ببي كيس كان وتتو اي بلين كيس ياخذ بلين ثيرم كاين كتايبت بكوشي لي ري يا كم دانا كهمانا على تو كاري اي في زيد كات الصفر ليتس كاتك او تبيش كان من ريكاب توني بلي كات الصفر ليتس كاتك اگر اي فكت انالايتيك بيتو داتا شاوي كونتينيوس بيت وهذا تاوكاري او زيدي كهمانا جواتر بلينو توزي بخطو ترو ريكتر اتواني بلين تاوكاري ليش شوينك نا لو ماوي كهمانا جيرنا كاتا صفر بينا سكراو بي لو ماوي كهمانا ني كرد صفر جيرك و بينا سكراو بو تاوكاري بيش كاركنا اتواني بلين تاوكاري كاتا صفر اسا ليرا او برسيارة مانا يوتو تي بشاين بدام تاوكاري كاتا صفر لاتش كات يكا بمرجي افكت او اندبيت ياخد افكت او اندبيت باشه ماوکم لکوی ماوکت الی لا سرکلی به هر روتی زد اکسانه به یک بی پیوسه که وینه کیپ کشم اگر یک بیت به شوی نیوتیری یک وی یک کوچه کشی صفره باز نگه به شوی اگر می امه هم دوستم چکه دو داو کاری هم او هم او اگر می تاو کاری دو ای بتوان زد دی زد دوستم ماوکت جار نازم چنم من ایزد لو ماوی پیناسه کراو یا خود بابلین باس من کردو که اکسپونیشال انالایتیکا داتا شراغش انالایتیکا باس من کردو لیا بابت اکسپونیشال انالایتیکا هیچ خالق ما نیه بلی پیناسه نکراو بیتیایا کواتا او پیناسه کراو الین بای کوشی سویرم یا خود بای او دقیقه همانه او انجام رگه کاتا صفر چکو پیناسه کراو لو ماوی که همانه دوم دانه دوم تاوکاری که همانه زید تواندو زید کم سه دی زید ام نقشه که همانه لچو پیناسه نکراو لسه اگه زیده کم جریکسان کم بسپر زیده کم اکاتا سه لسه پیناسه نکراو بلا میموت من او سه یعنی خودو انجامی که ایدویستو ابه لماوکه ابه ماوکه من اگه سه کنی سه اکوت اکوت ایره چکا ایره یکا ایره دو نیوتی دکه یکا حتی یک روشتو اما همو یکا ایره آیا ایره سالب آیا ایره سالب یکا سه لدروی باز نکه لدروی ماوکه مادام ندرمی ماوکیا لو ماوی که همان او پیناس کراوا لو ماوی این لایتیکا که از تاوکاری که کاتا صفر باوش شویا لو ماوکیا پیناس کراو بو ابیتا تاوکاری کاتا صفر اگر باوش شویا نواتا بلین سیکا بلین بازتا که گوره تر بوایا سیکا بکوتا یا نو مصابا کوا او یا سایت المان هیا کوش انتگرال فرموله علی اگر تو تاوکاری کت هبیت که جیرکی بو صفر و گلیر دن راوا و تو جیرکا بکات صفر لو خاله که خالق را نو ماوه که بیه تو کات انجام که چون دوستو کات دو پای آی نقشه که لو خالب دوزو که جیره کات صفر بلام لیره گرنگی لو ای نقشه که با چی دانی نقشه که با دانی که جیر نکات صفر واتا لیره با هموی دانی نقشه که هرچی یک بو اینوسی دیگه لو خالی جیره کات صفر او کات پیوست کات نقشه که من که نوسی ببی اوی که جیره کات صفر و ترک کنی نقشه که لا دین باشن لو خالی دوستو که جیره کردو تا صفرو اینوسینو بیت انجام تا اوکاری کم نمونه یک باز کن باشتره لیست او من هیا و ارفا اوش ماوه کمان اوش ماوه کمان بای روتی زید یکسانه به دو اگر بی کشین نیو تیر یکی دو هرچنه باز نگه جوان نیه بلام گرینگه ویا بزنین که ایره دو آیا سالب دو آی لیرش دو اوش سالب دو اگر سی کن جیره لدو حالتا کاتا صفر هر تو حالتا که باب دو زینو اگر زید من جرگان یکسانه کن بسپر و روها اوی تریش نو کم زید توان دو یکسانه بسپر لیره از زید من اکاتا سالب آی لیره از زید یکسان ابت با موجب سالب سی موجب سالب سی جرگان تسپر موجب سالب سی لنو ما واقعی هنید چکه ایر سالب سی اویش موجب سی کواتا ایش ملسر اونی اما سالب آی سالب آی اکاتا ایره لنو ما واقعی هنید کارت من چیه کم؟ مادام لمان ما وکی نه تو مبلم او تاو کاری کسانه بس صفر نه تو نم چون خالق منه که تاو کاری کنه لایتیک نیه لای تیاره چیه کم؟ ود من چیه که این نقشه که کسان اکین با افزیر کسان اکین با نقشه که جگه لوی جیره کده صفر که یعن جیری کده صفر ام بشم کارت او بشه ترک کم انو سمه کارت زید لسر نو کم زید تو اندو او افی زیده کم افی زید لچ خالق ها دوز مو لوی که جیره بو صفر یعنی لا سالب آی لا سالب آی کات صفر کواده لا سالب آی ای دوز مو لباتی زید سالب آی انوسم نو کم لباتی زیده که سالب آی توان دو اکات
سالب اي جيرش كاتا نو يك توان دو كم بيتا سالب يك لك سالب كي بيتا موجب أبيتا موجب كواتا بز يك نسم خوي سالب بينيان أو سالب يك هشمانا آي كش توان دو كابيتا بز ببورن أو قشتين أو كانس أو سالب يك خوي بيتا موجب آي كش من توان دو بيتا سالب يك أو سالب بيتا موجب كواتا أبيتا سالب اي لسر ده أو تي أو إفا كما دوزي موان تاو كاريك بي ياساي كوشي ريماين أكاتا أو إكا همانا زيت دي زيت لسر نو كم زيت توان دو زيت كو اي لما وكي أو أكاتا تي ببي كوشي ريماين أكاتا دو باي اي دو باي اي إفي زيت نو تاكا إفي زيت نو تازا دوزي مانو بوا سالب سالب اي لسر ده باش أنجام كي أكاتا چن دو لغل ديكا كورتا بيتا وابيتا جيرا كاتا بينج اي لقل اي جاران كابيتا سالب يقل لقل سالب كابيتا موجب يكاوا دابيتا بينج لسر باي لسر بينج او طاو كاريكا واتا افا كم كرده تي افا كم كرده او نخشي يقل ناو طاو كاريكا هي بلان ببي اوي كجيرا كي كرده سفر باشان لو خالا اي دوزمو كجيرا كاتا سفر دواتر دعنمو او او بشي كوت ما سرطا وت من انالايتيكا نخشا كمان او او بشي كجيرا كاتا سفر بانم نيترش شكار كن لو جورا بانم كشار باما شيوا لسر امي تازا شيكار كين كا ياسا كمان هيا سرداوت من دبيت اوي كا همانا ويني بوب كيشين اگر اكسا كمان سالب موجب دو بيت ايراكاو واروا ايرا شكات وايا كمان سالب دو موجب دو بيت ايرو بوشيوه ايرا شكات بوشيوه يا اكاتا بيان اكي كاتا بشي ناوا بيتا ماوكا زين لك او ماوي كهمانا جيراكات صفر اگا زيد جيريكسان كين بصفر كواتا زيد يكسان ابيت با يكسان كين بصفر زيد يكسان ابيت با موجب باي لسر دو اي باي لسر دوش ايش ازاين لناو جماري اسايا كاكاتا سي بوينت شوارد لسر دو سي بوينت شوارد لسر دوش داباشي كين باشي ناوا كابا تاكيدي تشكير خوي دو اوش او سالب دو اوش دو دو موجب سالب دو باشي ناوا سي لسر دو اگا داباش كين هرم مسافه که الان مسافه تینا فرینه ایرا که که کات باشی ناوی ماو که کات جریلو خاله کات صفر پیوست که من تیپ کم بیاسه کوشی ریماین که شیکاری کم که کات سرده پیوست که زیاد که دیاری کم ایفی زیاد که جری نکاتن هست سر وامینی تو چک جری که اوت ما ترکینی وی که جری کات صفر خوش جری تنها آن دی ایفی زیاد دو شیوا که پاشان تیپ کم لو خاله ای دوز مو که جری کات صفر لکه جری کات صفر لپای لسر دو آی كواتا اوا كاتا سالب باي لسر دو اي باي لسر دو اي او شنكا كومبلكسا اتواني بياساي اولر بي غورين بلين كوسايني باي لسر دو كم اي سايني باي لسر دو كاوشا كاتا كواتا اي في زيادة نوتا كمان لو بوينت لو خاليا كوسايني باي لسر دو اكاتا صفر اكاتا صفر سايني باي لسر دو شكاتا يك كواتا امينتو سالب اي ما بيا ساكش أكاد تاوكاري أو كهمانة إيبتوان سالب زيت زيت كم باي لسر دو اي دي زيت يكسانة با دو باي اي دو باي اي نخشا كمان لو خالي كهمانة دوزي مانو كردية سالب اي سالب اي جاران اي اكش بكوابيتو موجب يك تنها دو باي امينيتو كوا تاوكاري كبوا دو باي لیرش تیتر من هیم که آما جمع پی کردوا هر امان یاست هایه جیرک لو خالب کات سفر بلان که یشک من اوه اگر توانا که برز بو توان این بو توان برز بو توان این بو او کاتا چون شکاری که اگر توانا که برز بید تو من کرداری که همانا جبجه یکی واتب زن لچ خالا که جیرک کات سفر لو خالا که دیاری که جیرک کات سفر اگر نو ماو که یا بو که واتبم شیو شکاری که چون توانا که توان برزم همان شیوا همان یاسا که دو پای آی مانه با همان شیوش دو پای آی لیره شیو لیوه شیه نخشه که من هیا نخشه کش مانه بلام که شکل لیوه هیا نخشه که لیره راست خو خوی بکر نه هنیم با که داتشتایی بو ورگرین چند داتشتاو ورگرین یا خود داتشتاو چنم اینکه چند یه بو کمتر لخوی واتا اگه اینکه من پینز بید تو چوار جا داتشتاو ورگرین اینکه دو بید یک جا داتشتاو ورگرین باوش شیوا هرچند لیاسا که خوی لیر نسراو این کو یک لیر نسراو این بس چون که مادام گچوک تری لخوی من به این دام نو توانه که وارو لیر اوتوم کم تری لخوی وارو لوی که هم انا نسراو پای آی لیر نقشه کن نسراو لو خالیا و تما لیر پیوسته که داتا شتاو خی ورگین کم تری لخوی جا
زیگە لەو لێرە شتترشمانەیە ئێن کەم ئای فاکتۆریال واتە چەندە داتەشراوە دوەرگرت ئەوەن دە فاکتۆریالش بنووسە بەمە سێجە داتەشراوە دوەرگرت سێ فاکتۆریال چواردە داتەشراوە دوەرگرت چوار فاکتۆریال چەندە داتەشراوە دوەرگرت بەمە دە فاکتۆرە ئەوە کاتە ئەنجام تەواوکارێکی وەک لێرەش نمونەمان هەیە لەسەری دو نمونەمان هێناوە لێرە ئەگەر سەیر ئەمە بکەین وێنەکەی بە هەمان شێوە ماوەکەی ئەوەی پێشووترە کەوات هەمان ڕەسمەکات هەمان ڕەسم بەو شێوە چوارگۆشەیەک بکات کە ئێرە دووە سالب دوو هەروەها دوو سالب دوو بەش خوارەوەش ژێرە ڕێگە کاتە سەپڕ بەبێت توان چ گوتمان ئێمە توانەکە تەنها بۆ وێ بزانین کە توان بەرزە کەوات توان چوارە مانای ئەوەی توان بەرزە ژێرە سەپڕ سەپڕش ڕێک لەناو ماوەکەیە هەیە کەواتە من پێویستەکە نەخشەکە دانم بەوەی کە ژێرە لاکاتە سەپڕ ژێرە گشتی لە ئەدەم ئەمینێتەوە کۆساینی هایپەربۆلیکی زێت بەڵام چونکە توان بەرزە من ڕاستەوخۆەوە بەکار ناهێنم پێویستەکە داتەشراو وەرگرم توان چوارە پێویستەکە سێجا داتەشراو وەرگرم داتەشراوی یەکەم ئەکاتە ساین هایپەربۆلیکی زێت داتەشراوی دووەم ئەکاتە کۆساین هایپەربۆلیکی زێت داتەشراوی سێیەم ئەکاتەوە ساین هایپەربۆلیکی زێت لەو ماوەی کە ژێرە کردێ سفر لە سفرا کردێ سفر کەواتە داتەشراوی سێیەم سفر لە باتی زێ دەکەدا ئەنەم کۆساین عەفو ساین هایپەربۆلیکی ساینی هایپەربۆلیکی سفرە دۆزمەوە داتەشراوی سێیەممان لە سفرا ساین هایپەربۆلیکی سفرش ئەنجامەکەی ئەکاتە سفر داتەشراوەکەی چکاک بڕۆ وەریگرە ساین هایپەربۆلیکی سفر داتەشراوەکەی عەفو لەو خاڵەی ئەکاتە سفر ئێفەکەم دۆزیەوە تاوم ڕاستەوخۆ یاساکە بە یاساکە شیکارێکم ئەڵەم تەواوکاری کە هەمە کۆساین هایپەربۆلیکی زێت لەسەر زێت توان چوار دی زێت یەکسانە بە دوو پای ئای لە ژێرەوەش چەندە داتەشراومان وەرگرت سێجا یاخود توان چوارە کەمتر لە خۆی سێ یەکەواتە سێ فاکتۆریال ئێفەکەشم ئێفی زێت کە داتەشراومان بۆ وی وەرگرت ئەنجامەکە بووە سفر ئەوە شیکارەکەی بەڵام چونکە سفرە جاران هەشت تێبکە یەکاتە سفر ئەگەر سێکی مەرز نییە پرسیارێک لەناو ماوەکە ئەنەڵایتیک بوو نەکاتەوە سفرەوە تە لێرەش کردیە سفر هەرچەنە ئەنەڵایتیکیش نەبوو کەیسی یەکەمی کردە سفر بەڵام ئەمە لێرەش هەمان شت کردیەوە سفر و هەرچەنە بە کەیسی یەکەم شیکارمان نەکرد باشە نمونێترمان هەیە لێرە ئەومان هەیە سەردا پێویستەکات بزانین لەکوێ ئەکاتە سفر ئەگەر زێت توان دووم هەبێت کۆ چوار یەکسانە بە سفر کەواتە زێدم یەکسانە بە سالب موجەب دوو ئای بزانین ئەوە کوێتە ماوەکەوە چەقەکەی کە ئەکاتە سفر و ئای ئێرە ئەکات نیوە تیرەکەشی دووە دوو خۆی یەکە دوو یەکە بچینە سەرەوە دوو سێ دوو یەکەش بینە خوارەوە سفر یەک دوو یەکە بەلای ڕاست و دوو یەکە بەلای چەپ چکۆ بازنەکەیە بەو شێوە ئەیکێشین لە سالب دوو موجەب دوو ئای ئەگەر سەیر بکەین لە موجەب دوو ئای کێتە ئەو دوو ئایە بەڵام سالب دوو ئای چێتە دەرەوە کەواتە تەنها لەکوێ پێناسە نەکراوە لە دوو ئای لە دوو ئای پێناسە نەکراوە لە دوو ئای پێناسە نەکراوە ئەو کەوانەی خۆی بەو شێوەی لێدێ ژێرەکە بێتە سالب دوو ئای زێت کۆ دوو ئای ئەوە هەمووی تواندوو ئەو بەشەی ناو کەوانەکە ئەوەیە جیامان کردوکردمانە دوو کەوانە هەمووشی تواندوو من پێویستەکە چی بکەم ئێفی زێدەکەم بە چی وەرگرم پێویستەکە ئێفی زێدەکەم بەو بەشە وەرگرم کە ژێرەکەی نەیکردە سفر لەکوێیا بووە سفر لە دوو ئای واتان بەشە تەرکەکەم ئەمینێتەوە یەک لەسەر زێت کۆ دوو ئای بە تواندوو بەڵام من ئەوەم ناوێت چونکە توان بەرزە تواندووە پێویستەکە جارێک داتەشراوی بۆ وەرگرم داتەشراو بۆ وەرگرم ئەکاتە ژێرە جاران داتەشراو سەرە کەم سەرە جاران داتەشراو ژێرە کە ئەکاتە دوو زێت کۆ دوو ئای ئەوە داتەشراو وەرگرتنە داتەشراو کرد بەو شێوەیە وەرەگیرە وەروەها زێت کۆ دوو ئای بە توانی چوار توانێک لەگەڵ توانێک کاڕوا تەنها ئەمینێتەوە کەواتە ئێپی زێدەکەم ئەکاتە سالب دوو لەسەر زێت کۆ دوو ئای بە توان سێ وەروە زێدەکە لەکوێ دۆزمە لەو خاڵی ژێرە کردێ سفر لەکوێ ژێرە کردێ سفر لە دوو ئای دوو ئای دا ئەنەمەوە بێتە سالب دوو ئەگەر دوو ئای لێرە دابرم لەگەڵ دوو ئای کۆی کەوە بێتە چوار ئای بە توان سێ لە ئەنجام شاکاتە سالب دوو لەسەر چوار توان سێ کاتە شەست و چوار ئایەکە بە توان سێشە کاتە سالب ئای سالب لەگە سالب ڕوا تەنها ئەمینێتەوە دوو لەسەر شەست و چوار ئای دووش لەگە شەست و چوار کورت کەوە دەبێتە یەک لەسەر سی و دوو ئای ئەوە چی بوو دۆزیمەوە ئەوە ئێفەکەم بوو بەپێی یاساکە تەواوکارەکەمان ئەکاتە
بەپێی سوێرمەکەی کۆشی دیزێت ئەکاتە دوو پای ئای لەسەر فاکتورال. چەند فاکتورال توانی کە کەمتر لە خۆی یەک فاکتورال کەواتە یەک فاکتورالەکە ئێفەکەشمان کە وەرگرت دۆزیمان و داتا شراوەکەی کردێ یەک لەسەر سی و دوو ئای کەواتە لێرە کاتە دوو پای ئای ژێرش کاتەوە سی و دوو ئای ئای لەگەڵ ئای کورتە بێتەوە بەسەر دوا یەک بەسەر دوا شانزە کەواتە ئەکاتە پانزە لەسەر پای لەسەر شانزە. ئەوش بابەتی ئینتیگرالە تاوکارەکان بوو. بەو شێوە ئەگەر تاوکارەکەمان لەی شوێنێنی کردە سفر نەخشەکە کەواتە تاوکاری ڕێک ڕاستەوخۆ سفڕێکم کەیس بوو، دووەم کەیس ئەگەر کەوانەکان توانی نەبووایە لە چ خەڵەکە بووە سفر ئەو خاڵەمان دەرەکرد و ئێفەکەمانە دۆزیەوە، بەڵام ئەگەر توانی هەبووە پێویستەکە داتەشتا وەگرین و بە بیاسایی ئینتیگرالەکەشی کاریکەین یاسای کۆشی فۆرمولەی دووەم. هیوادارم سوتان لیبینی بێ. سوپاس بۆ سەیرکردنتان.